کاتت باش و نوێترین زانیاری لەسەر بەردەوامی خۆپیشاندانەکان چییە؟ ئابڕوودانی داشۆری نەوت و تەنکەر و بۆری ئابڕوودانی داشۆری. وریا ئەم کاتەت باش، نوێترین زانیاریەکان لەسەر بەردەوامی خۆپیشاندانەکان چییە؟ بەڵێ سارا، لە ئێستادا خۆپیشاندان و گردبوونەوەی مامۆستایان و فەرمانبەران و چین و توێژە جیاوازەکانی هەڵەبجە دەستی پێکردووە. ئەوەی کە ئێمە دەیبینین جیاواز لە ڕۆژانی ڕابردوو، قەبارەی خۆپیشاندانەکان زۆر زیاترە لە ڕۆژانی ڕابردوو و ژمارەیەک لە مامۆستایان و فەرمانبەران زیاتر بەشداریان تێدا کردووە. مامۆستایانی ئاینی، ئەگەر وێنەگرەکەم هاوکار بێت بەشێک لە دیمەنی خۆپیشاندانەکە بگوازێتەوە کە بەشدارن، چین و توێژە جیاوازەکان بەشداریان لە خۆپیشاندانەکەدا کردووە. تاکو ئێمە دەچینە لای هەندێک لە خۆپیشاندەران. ئێوە مەبەستان چییە لە خۆپیشاندان و بەردەوامیدان بە خۆپیشاندانەکان؟ بەڕێزت وەکو چی بەشداریت لەم خۆپیشاندانەدا؟ سەرەتا بە خێراتنی کەناڵەکەتانەکەم. من وەک کارمەندێکی تەندروستی ئەمڕۆ بە پێویستم زانی کە بەشداری بکەم لەم خۆپیشاندانەدا. بەڕاستی ئێمە تا زۆر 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 هین بووین، یعنی تا ناخمان هاتووە، نازانم چی لە کوێوە دەست پێ بکەم، چی بڵێم. ئیتر ئەوەی بە پێویستم زانی ئەمڕۆ بەشداری بکەم و هیوادارم حکوومەتیش بە خۆیان بچێتەوە، ئاوەڕێک لەم خەڵکە بداتەوە. زۆر سپاستانەکەم. بۆ بەڕێزت. دایە، تۆ وەکو چی بەشداری لە خۆپیشاندانەکەدا کردووە؟ کاکە بەخوا دەست خۆش. بەڵێ، سپاس بۆ بەڕێزت. بەڕێزتان ئێوە وەکو چی بەشداریتان لە خۆپیشاندانەکەدا کردووە و پەیامتان چییە لەم خۆپیشاندانە؟ ئێمە وەکو مامۆستایەک بەشداریمان لەم خۆپیشاندانە نەکردووە. پەیاممان بۆ حکومەت ئەوەیە کە ئیتر ناتوانین چاوەڕوان بین. بەڕاستی ئێمە چەند ساڵێک زیاترە چاوەڕوانی موچەکانین و 4 مانگ جارێ موچەمان ئەدرێتێ. حکومەتی ژێی متمانەی هاوڵاتیان نەماوە ئێستا. سپاس بۆ بەڕێزت سارا. لەگەڵ ئەوەشدا ئێمە قسەمان لەگەڵ بەڕێوەبەرایەتی پەروەردەی هەڵەبجەدا کردووە کە ئەوان تاکو ئێستا هیچ بڕیارێکیان نییە بۆ ئەوەی سزای مامۆستا بدەن یاخود مامۆستایان بە غیاب تۆمار بکرێن، ئەو مامۆستایانەی کە ناچنەوە هۆڵەکانی خوێندن. تاکو ئێستا هیچ بڕیارێک نییە، بەڵام تەنها ئەوەیە داوایان لە مامۆستایان کردووە کە چیتر هۆڵەکانی خوێندن بەجێ نەیهڵن. و لەگەڵ ئەوەشدا بە گوێرەی زانیارەکانی NRT، ئەوەی کە لە بەڕێوەبەرایەتی پەروەردەی هەڵەبجە دەستی کەوتووە کە ڕێکخراوی یونیسێف چاودێری ڕەوشی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجەدا دەکات، بۆ ئەوەی ئەگەر بێت و مانگرتنی مامۆستایان زیاتر لەوە درێژە بکێشێت، گەر بێت و بگاتە حەدی ئەوەی کە مانگێک پرۆسی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجەدا ڕابگیرێت، ئەوە ئەو ساڵە بە فەوتاو حسێب دەکرێت لە ڕێکخراوی یونیسێف. هەوڵەدەین ئەگەر دەرفەت هەبێ بچینە لای هەندێک لە بەشداربووانی خۆپیشاندانەکە. بەڕێزتان وەکو چی بەشداریتان لەم خۆپیشاندانەتا کردووە، پەیامتان چییە؟ ئێمە وەکو فەرمانبەرانی تەندروست شارەزوور هینمان ڕێ بۆ ڕێپێوان بۆ خۆپیشاندان بۆ چاکسازی و هەم بۆ 3 مانگە معاشمان وەرنەگرتووە، بەم هاوینە هەموو ڕۆژێ دەوام ئەکەین. بەڵێ وریا حەمەکەریم. خۆپیشاندانەکە. بەڵێ وریا حەمەکەریم پەیامنێر.